کاتێک کە لە خزمەت ئیمامی مالیکا دانیشت، مناڵێک بوو، گەنجێک بوو. تەبعەن چەند جارێک چیرۆک و داستانەکەی دوور و درێژە، چەند جارێک هاتە خزمەتی ئیمامی مالیک، ئیمامی مالیک دەرسی پێ نەوت. دواتر هەموو موەتەئی ئیمامی مالیکی بە چەند شەوێک لەبەر کرد و ئینجا هاتە خزمەتی دانیشت، بە هەموو سەنەدەکانیەوە، بە هەموو ڕێگاکانەوە. تەبعەن ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت زەکائێکی زۆر گەورەی دراوەتی. ئەفەرمێ کە ئیمامی مالیک، تەبعەن ئیمامی مالیک لەو کاتە پیر بووە، عومری زۆر زۆرە، کە جوانی مەسەلەن هێزی ئیمامی شافعی بینی، زانی ئەم گەنجە ئەم هەموو قووەتەی هەیە لە زانست و زانیارییا، ڕووی تێکرد و فەرمووی، إني أرى الله قد ألقى على قلبك نورا فلا تطفئه بظلمة المعصية. فەرمووی، ئەی ئیمامی شافعی، ئەی شافعی، من ئەبینم خوای گەورە نورێکی لەناو دڵتا دروست کردوە بۆ وەرگرتنی عیلم، نەچی بە گوناه ئەم نورە بکوژێنیتەوە، چونکە ئیتر عیلمەکە لەدەست ئەدەی. خۆی ئیمامی شافعی ئەفەرمێ، داستانە مەشهورەکە کە زۆر کات خوتەبا باسیان کردوە، وەکیع یەکێک بوە لە مامۆستاکانی ئیمامی شافعی، جارێکیان ئیمامی شافعی بە قەدەر چاوی بەر قاچی ئافرەتێک ئەکەوێت، ئەفەرمێت چەند ڕۆژێک محاوەلەی کرد ئەیویست شتەکان لەبەر کا پێی لەبەر نەئەکرا، بۆیە لە شعرێکا ئەیڕازێنێتەوە ئەفەرمێ شکوت الی وکیع سوء حفظی، ئەڵێ چوومە لای وەکیعی مامۆستام هاوارم لێ کرد من حفظم تێک چووە ناتوانم شت لەبەر کەم، فارشدنی الی ترک المعاصی، پێی وتم بڕۆ گوناهەکان تەرک کە. وقال اعلم بان العلم فضل وفضل اللە لا یوتاه عاصی، فەرمووی، وقال اعلم بزانە بان العلم فضل بزانە عیلم فەضل و گەورەییە بەخوا فەزڵی خوا نادرێ بە کەسی عاصی. کەوابوو یەکێک لە خەتەرەکانی گوناه لەسەر دڵی ئێمە کە ئاسایشی ماڵ و ڕۆحمان تێک ئەدا بریتیە لەوەی کە حیرمانمان لە عیلم ئەبێ و زانست و زانیاریمان پێ وەرناگیرێ ئەو نورە جوانەمان دەستگیر.